وڵای من لێرە نەبوو، بەس برادایان لێ بکانە بووە. بەس برادایان لێ بکانە بوون لە دوسێ زیان ئاگری گیتە کوژانی. هۆکارەکەی ئەوە دەستەشیان قەسە و بازارێ دەستێری تر و ئەوە چ ئیسفادەش لەو بازارێ دەکات لە سوای و بازار دەکات من نازانم. بەس دەمانەوێت داوا لە سەرۆکی حکومەت دەکەم ئەو دەستەمان لێ بگری، ئەو دەستەی نەبڕیتن هەزار جارێکە بازار دەستێتەوە، چونکە قەت لە خۆیشش ناسوێتن. هەزار ساڵێکە دوکانی قەپاتەکە ناسوێت لە خۆیەوە، کارەباش کوژایتەوە، کەس یەخی کارەبای نەگری. حکومەتی چاوی لەو عەردەی نییە، ئەگەر حکومەت چاوی لەو عەردەی بی ئەوانە بەکرێگرتەی حکومەتی نەما لە عەقدەکەی نووسا بەکرێگرتەی حکومەتیە. عەقدی لۆ نوێ کردینەوە، 8 ساڵی لۆ نوێ کردینەوە، 2-3 ساڵیشی عەفوو کردینە. حکومەت نییە دەستەکە دەمانەوە ئەو دەستەی بگرتن. ئەمە داوا لە حکومەتی دەکەم ئەو دەستەمان لۆ ئاشکەکە، چونکە ئەو دەستە لەو بازارە خیبرەی هەیە. دەزانیتن هاردەکانی کامیرەی لێکوانە نمایە، هاردی کامیرەی مانگەکە لەوتی ئەو لە نمایە لێکوانە هەمووی دەزانیتن. هاتێکوانە بە سیستەم ستاندیتی ڕکن لە ڕکن ستاندیتی چەند دوکانی ئاخر گرتیە ڕکن ڕکن، ئەوە بەرنامە لۆ داندرایە. ئەوە ئەمە نازانم حکومەت دەزانیتن. داوا لە حکومەتی دەکەم، لە سەرۆکی حکومەت دەکەم ئەو دەستەمان لۆ بگری، ئەو دەستەمان لۆ نەگری هەزار زایدکە دەستوین. هەموو مایە عالەمەی بەلاش عەلا دەستوین، هەمووی بای 5 دەفتە 10 دەفتە ئەشای دەستوێتن. باشە 50 ڕۆژ وەکەوەی پێشتریش بەر لە ئێستا سووتا قەرەبوو کراونە؟ قەرەبوو نەکراونەوە، بەس حکومەت نۆژەنی کردەوە. حکومەت هەمووی نۆژە کردەوە، ناوەڕاستەکەی من نۆژە کردەوە. سکورتی لێرە عەرەز نییە، با قەرەبوو بکاتەوە کاکە. ئەتوو عەرەسی ئێرە نی؟ لێی دەپرسی، لێی دەپرسی سکورتی دەرێت دەست سوتاندێتی بەخۆی دەرێ. ئەدی بەخۆت چ دەکرد لێرە؟ نووسته بووی؟ ئێ بەخۆی لێی دەپرسی دەرێت دەست ئەدی ئەتوو نووسته بووی؟ سکورتی هەموو لێرە بوونە، جەماعەت لێرە بوونە. مادەم کاکەم پارەی عەرەست دەدەمێ، ئێ دە فەرموو قەرەبووم کۆ دوکان نووسته. ئەتوو عەرەسی من نی؟ ئەتوو معافەزەی من ناکەی؟ بینە قەرەبووم دەوە.